بەناوی خوای بەخشندە و میهرەبان. بینینی ئەسپێکی سپی و جوان لە خەودا وە هەروەها سواربوونی چەند ئاماژەیەکی گرنگی تێدایە وە هەروەها چەند موژدەیەکی خۆشی تێدایە بەپێی حاڵی ئەو کەسەی کە خەوەکە دەبینێت. بۆ پیاوان ئەگەر ئەسپی سپی ببینن لە خەودا هێمای قوەت و هێز و بەرزبوونەوەی پلەیانە لە ناو کۆمەڵگادا وە هەندێک جاریش هێمای هاتنەدی ئەو هیوایەت و ئاواتانەیە کە ئەو کەسە هەیەتی. بۆ کوڕ و کچی گەنج ئەگەر لە خەویاندا ئەسپێکی سپی و جوان ببینن، هێمای زەواج و نزیکبوونەوەی زەواجە لەگەڵ کەسێکی خاوەن پایە و هەروەها ڕەوشت بەرز، هەڵبەت بۆ کوڕان ئافرەتێکی چاک و پایەبەرز و بۆ کچانیش کوڕێکی جوان و ڕێکوپێک و و هەروەها خاوەن ڕەوشت و پایەبەرز. یان هەندێک جاریش هێمای هاتنەدی ئەو هیوایەت و پلان و بەرنامەیە کە ئەو کەسە لە ژیاندا هەیەتی و ئەو گەنجە لە ژیانیدا هەیەتی. بۆ ئافرەتی هاوسەردار ئەگەر لە خەویدا ئەسپی سپی ببینێت هێمای بەختەوەری خێزانییە و هەروەها هێمای ئاسوودەییە و هەروەها هێمای خێر و بەرەکەتە بۆ ماڵەکەی، هەندێک جاریش بۆ ئافرەتان هێمای پەیدابوونی حەملە. هەڵبەت سواربوونی ئەسپێکی سپی و جوان لە خەودا، هێمای سەرکەوتنە لە ژیاندا و هێمای بەرزبوونەوەی پلە و مەکانەتی ئەو کەسەیە لەناو کۆمەڵگادا و هەروەها ئەگەر کەسێکیش ببینێ لە خەویدا سواری ئەسپێکی سپی و جوان بووە و بە خێرایی و بە جوانی بە ڕێگادا دەڕوات هێمای گەیشتنە بە ئاوات و ئەو هیوایەتانەی کە ئەو کەسە لە ژیانیدا هەیەتی و هێمای گۆڕانی حاڵی ئەو کەسەیە بەرەو چاکتر و باشتر بە ئیزنی خوای پەروەردگار ئەگەر تا ئێستا یوتوبەکەمانت subscribe نەکردووە subscribe ی یوتوبەکەمان بکە بۆ ئەوەی کاتێک ڤیدیۆیەک بڵاو دەکەینەوە تۆ یەکەم کەس بێ کە بەدەستت دەگات چونکە ئێمە ڕۆژانە دڵنیابە لەوەی کە زانیاری و ڤیدیۆی بەسوود بۆ تۆ دەنێرین لەبەرەوە subscribe ی یوتوبەکەمان بکە و هەروەها لایک و comment یشت لەبیر نەچێت بۆی لە گەیاندنی ئەو خێرەدا تۆش بە ئیزنی خوای گەورە لەگەڵماندا بەشدار بیت.